هەموومان ئەزانین ئەم 10 ڕۆژەمان لە پێشە کە خۆمان پێڵێن نۆمینەی حاجیان، بەس خۆی 10 ڕۆژە ترە. 10 ڕۆژە پێ وترێ العشر في ذي الحجة، 10 ڕۆژ یەکەمی ذی الحجە. جا ئەم 10 ڕۆژە یەکێکە لەو 10 ڕۆژەی کە خوای پەروەردگار هەڵی بژاردووە، ڕێزی لێناوە و لەو ڕۆژانەیە ئینسانەکان ئەتوانن عیبادەتی زیاتر بکەن و زیاتر نزیک بنەوە لە خوای پەروەردگار. تیایە لەو 10 ڕۆژەیە خوای پەروەردگار ئەجری کردارەکان زیادەکە و فەزلی ئەو کەسانەشی کە لەو 10 ڕۆژەیە کردارەکەن لای خوای پەروەردگار فەزلیشیان زیادەکە. بۆ ئینشاءڵڵا ئەم 10 ڕۆژە بە فیڕۆمێن. لە شەریعەتی موسایە، موسا عەلەیهی السلام قسەی تیا کردووە لەگەڵ خوای پەروەردگارە و 10 ڕۆژی میقاتیشی بووە، تم میقات ربه 40 لەیلە. باشە، قەتادە و ابن عباس و ئیمام مجاهدیش وا فەرموون لە تەفسیری ئەو ئایەتە، فەرموون ئەو 10 ڕۆژەیە کە موسا قسەی لەگەڵ خوای پەروەردگار کردووە کە میقاتی هەبووە لەگەڵی. و ئەم 10 ڕۆژە خوای پەروەردگار لە قورئانا سوێنی پێ خواردووە کە فەرمێ والفجر وليال عشر. ليال عشر کەیە؟ ئەم 10 ڕۆژەیە لە لای جمهوری مفسرین. ئەم 10 ڕۆژەیە کە خوای پەروەردگار سوێنی پێ خواردووە. خوای پەروەردگاریش سوێن بە هەر شتێ ڕاکێشێ بۆ ڕاکێشانی، سوێن بە هەر شتێ بخوا بۆ ڕاکێشانی سەرنجی ئێمەیە بۆ ئەو کاتە کە گرنگی پێ بدەین. بۆ نمونە کە ئەڵێ والعصر گرنگی بە عەسر بە، کە ئەڵێ والفجر گرنگی بە بەرەبەیان بە، نوێژی بەیانی، کە ئەڵێ وليال عشر یعنی گرنگی بە بۆ 10 ڕۆژە ئاوت پێ ئەڵێ. و ئەم 10 ڕۆژە خوای پەروەردگار لە قورئانا هەڵی بژاردووە بۆ ذیکری خۆی. خوای پەروەردگار لە سوڕەی حەجە باسی ئەم 10 ڕۆژە ئەکا، فەرمێ ويذكر اسم الله في أيام معدودات. ئەو 10 ڕۆژە کە ئەژمێررێ بۆتان بۆم دیاری کردوون ذیکری خوای پەروەردگاری تیا بکەن. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ هیچ ڕۆژێک نییە کاری چاک لەلای خۆشەویست بێ، لەلای خوای پەروەردگار خۆشەویستتر بێ لەم 10 ڕۆژە. هیچ ڕۆژێک نییە کردارە چاکەکان بەقەدەر ئەم 10 ڕۆژە لەلای خوای پەروەردگار تیایە خۆشەویست بێ. کەواتە لەم 10 ڕۆژەیە هەر کارێکی چاک بکەیت تۆ لای خوای پەروەردگار کردارێکی خۆشویستراوێ کردووە، کردارێکیش خۆشویستراو بێ ساحێبەکەشی خۆشویستراوە لای خۆ. ناکرێ خوای پەروەردگار کردارەکەتی خۆش بێ ڕقی لە خۆ بێ. کە تۆ گرنگی بەو 10 ڕۆژە ئەدەی کرداری باشی تیاکەی کردارەکانی خۆشویستراون، کەواتە خۆشت تیایە ئەتوانی لەو 10 ڕۆژە بی بە خۆشەویستی خوا. خەڵک هەیە 2 ساڵ خەریکە بێت تا بێ بە خۆشەویستی کچێ یا کوڕێ. ها خوای پەروەردگار لەو 10 ڕۆژەیە ئەو کردارە چاکانی ڕۆژانەیکەی پێ بیتە خۆشەویستی من. ئەگەر نیەتە وا بێ لە دڵەوە ئەم 10 ڕۆژە بە گەورە بزانی، وەکو 10 ڕۆژی ئاسایی سەیری نەکەی، بڕوا تێپەڕێ و تەواو، ئەتوانی بەو 10 ڕۆژە بیتە خۆشەویستی خوای پەروەردگار. جا ئیتر ئەوەش جێگای ئەوەیە دڵت پێی خۆش بێ، قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. دڵتان بەو فەضل و ڕەحمەی خوای پەروەردگار بێ کە لەم 10 ڕۆژە هەیە، نەک دڵتان بە دەستکەوتانێکی دنیایی خۆش بێ. هو خير لهم مما يجمعون. ئەوە خێری هەیە بۆتان کە دڵتان بەو فەضل و ڕەحمەتە خۆشتر بێت لە هەموو ئەو شتانەی کە ئێوە خەریکین و ملی خۆتانی بۆ شکێن و کۆیەکەنەوە و لەسەر یەکی ئەنێن. یەکێک لە سەحابەکان ئەپرسێ فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەو 10 ڕۆژەیە کردار لە جیهادیش لە ڕۆژەکانی تر لای خوای پەروەردگار خۆشەویسترە، حتى الجهاد في سبيل الله؟ فەرمی بەڵێ، مەگەر پیاوێک لەو 10 ڕۆژەیە بەخۆی و ماڵیەوە دەرچێ لە پێناوی خوایە بۆ جیهاد و هیچ نەگێڕێتەوە، یعنی هەمووی تیاچێ، نەفسی خۆشی و ماڵەکەشی. ئەم فەرموودەیە کە باسی کردارەکە هەموو کردارێک ئەگرێتەوە، چونکە لەبەرەوەی ئەم مجاهیدە کە دەرەچێ بە خۆی و بە نەفسی خۆشی، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموویەتی مەگەر بەس ئەو لە ئەجر و فەزڵا بکاتەوە بەو کەسانی کە لەم 10 ڕۆژەیە ئەجر و فەزڵ بەدەسێنن، ئەو کەسە بە خۆی و بە ماڵیشی. کەواتە هەر ماڵ بەخشینێ بیکەی، هەر وشەیەکی خێر لە دەمە بێتە دەرەوە، هەر کردارێکی چاک بیکەی بۆ خۆی تۆ بەر فەضل و ئەجری ئەو ڕۆژە ئەکەوێ. بۆیە لەو 10 ڕۆژە تا توانی کرداری چاک بکە. لە فەرموودەیەکی ترا پێغەمبەر صلی الله علیه و سلم هەر هەمان فەرموودە ئەفەرمێ ئەم 10 ڕۆژە کردار تیایە لای خوای پەروەردگار خۆشەویسترە لە هەموو ڕۆژەکانی تر. جا بۆیە لەو 10 ڕۆژەیە ذیکری خوا زۆر بکەن. الله ئەکبەر دیاریەکە، التكبير والتهليل والتحميد، الله أكبر ولا إله إلا الله محمد رسول الله الحمد لله. ئەو سیانە دیاریەکە بۆمان. بۆیە خۆی لەو 10 ڕۆژەیە حاجەکان چین؟ الله أكبر الله أكبر تا دوایی لا إله إلا الله ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا سبحان الله بكرة وأصيلا تا بێڕون. خوای پەروەردگاریش دەفەرمێ لەو 10 ڕۆژەیە ليذكروا اسم الله، لەو 10 ڕۆژەیە یادی ناوی خوای پەروەردگار بکەن. و واضحیشە لەم 10 ڕۆژەیە کە سەحابە الله أكبر و الحمد لله و لا إله إلا الله یان بە دەنگی بەرز کردووە لەناو بازاری مەدینەیە. لە صحیح بخاریا بە معلقی هێنایەتی ئیمامی بخاری کە فەرمی ابن عمر و ئەبو هريرە ئەچوونە ناو بازار و الله أكبر یانە کرد و هەموو بازارەکە لەگەڵیان الله أكبر یەکرد لەو 10 ڕۆژەیە، نەک هەر لە جەژنە. هەرکە هیلالی ذی الحجە دەرکەوتووە توانی دەستکەی بە الله أكبر و. الحمدللە و لا اله الا اللە. لێی دامەبڕێ تا دە ڕۆژەکە تەواو بێ، بیکە بە ویردی زمانت بیڵێ. لە مەجلیسا دانیشتووی ئەتوانی هەر لەبەر خۆتەوە بیڵێی. بە ڕێگایا ڕۆی ئەتوانی بیڵێی، لەسەر ئیشی ئەتوانی بیڵێی. لێی دامەبڕێ، بەردەوام بیڵێ. ئەوەنەش دەنگ بەرز کەرەوە هیچ نەبێ خۆ گوێو لێ بێ. ئەگەر ئەتوانی زیاتر زیاتر باشترە. بۆیە بە هەمان شێوە ئیمامی بەربەهاریش هێناویەتی لە سوننەیە کە فەرمێ ئەبو هورەیرە و عەبدوڵای کوڕی عومەر چوونەتە ناو بازاڕەوە بەو شێوەیان کردووە و هەر لە بوخاریە ئیمامی عومەر لە مینا لەو دە ڕۆژە الله اکبری بە دەنگی بەرز کردووە هەموو دۆڵەکە دەنگی داوەتەوە کە سەحابەش لەگەڵیا الله اکبر و الحمدلله و ولا اله الا اللهیان کردووە بەو شێوەیە. بۆیە باشترین ذیکر لەو ڕۆژەیە مادام پێغەمبەر صلی الله علیه و سلم دیاری کردووە کبروا وهللوا وحمدوا ئیتر خوی پێوە بگرن بەردەوام بن لەسەری بیکەن لەم 10 ڕۆژە ان شاء الله دوو ڕۆژی ماوە کەوینە ناوی. بۆیە بە فیڕۆی مەدەن چونکە ئێوە نازانن چی ئەچێتە ناو کردارەکانتانەوە ناو نامەی ئەعمالەکانتانەوە. لەوانەیە زۆر کرداری گەورە هەبێ کردبێتێ نەچووبێتە ناو نامەی ئەعمالتەوە. باشە لەوانەیە ئەمانە بچنە ناو نامەی کردارەکانتەوە هیچ بەکەم مەزانە. ابن معطی عالمێکە دوو علمی داناوە علمی عروض و علمی قافیە. وەفاتەکە لە خەوی ئاچێتە خەوی کۆمەڵێک لە زانایانی سەردەمی خۆی. لێ پرسن ابن معطی ئەگەر ناوەکەی غەڵەت نەبێ ابن معطی نەبوو بەس وابزانم ابن معطیە بە تاکید. لێ پرسن ابن معطی خوای پەروەردگار بەهۆی ئەو دوو عیلمەوە کە داوناوە عروض و قافیە چی بۆ کردی؟ کردیتە بەهەشت؟ فەرمووی نەوەڵڵا بەهۆی ئەو دوو عیلمەوە چی بۆ نەکردم. ئەڵێ ئەی ئەم جل و بەرگی بەهەشتیانە چییە لەبەرتا؟ ئەڵێ ئەوە بەهۆی ئەوەوە بووە. سەیرکەن عالمێکە ئەو دوو عیلمە گەورەی داناوە هیچی بۆ نەکراوە بۆی نەچۆتە نامەی کردارەکانی. ئەڵێ ئەوە بەهۆی ئەوەوە بووە کە پیرێژنەکانی دێکەمان هەندێکیان فاتیحەیان تەواو نەبوو بۆم ڕاستکردنەوە. بە دوو عیلمی گەورە کە عروض و قافیە هەموومان ئەزانین عیلمی شعرە، هەرچی شعری دینیە هەرچی شعری عیلمیە ئەلفی ابن مالک و ئەلفی حەدیث و ئەوانە بۆ عیلمە دانراوە کە خەڵک تیا ئیتر ئەو عیلمانە خوێنێ ئەبێ بە مامۆستا پێی ئەبێ بە عالم پێی بەوە هیچی بۆ نەکراوە. بەڵام ئەو کردارە کە لەوانەیە لای خەڵک زۆر بچووک بێ فاتیحە بۆ پیرێژنێ ڕاستکەیتەوە بەوە پێی چۆتە بەهەشت. بۆیە هیچ بەکەم مەزانن. هەموو کردارێ بگرنە بەر لە چاکە. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی لا تحقرن من المعروف شیئا. ئەوەی خێرە ئەوەی چاکەیە هەرچەندە بچووکیش بێت تۆ بەکەمی نەزانی. بیکە. کە ئەڵێ بەکەمی نەزانی یەعنی بیکە، چونکە کە نەوکرد بەکەم نەزانیوە. بۆیە بیکە تەنانەت ئەگەر بە براکەت گەشتی و ڕووت گەشاوە بوو خەندەت کرد بە ڕوویەوە. ولو ان تلقی اخاک بوجه طلیق. جا ئەم کردارە گەورانە کە ئەوانە بچووکن ئەمانە گەورەن هەر بۆت نییە بە کەمی بزانی و ئەمە بچێتە نامەی ئەعمالێ باشترە لە زۆر کرداری تر. بۆیە گرنگی پێ بدەن ئەم 10 ڕۆژە ئیهمال مەکەن ان شاء الله لە ذیکرا خەساری بکەن. بەڵام ڕۆژێکی تیایە کە ڕۆژی عەرەفەیە هەموو نازانین ئەو ڕۆژە لە هەمووی گەورەترە کە نۆیەم ڕۆژیەکە نۆیەم ڕۆژی ذی الحجە و ڕۆژی عەرەفەیە. دەیەم ڕۆژیشی ڕۆژی سەربڕینە ڕۆژی قوربانیە. ئە لەم ڕۆژەیا دینەکەمان تەواو بۆ کامل بۆ هەمووی هاتبێتە سەر زەوی. کە یەهودیەک بۆ لای ئیمامی عومەرە فەرمی ئایەتێ لە قورئانەکەتانایە لە تەوڕاتی ئێمە بۆ ئەو ڕۆژەمانە کرد بە جەژن. ئیمامی عومەر نەیەش قسەکەی تەواو کرد. تێزانم چ ئایەتێکە، ئەزانم کەی دابەزی و ئەزانم لە کوێش دابەزی و ئەو ڕۆژەشمان کردووە بە جەژن. ئەڵێ ئایەتەکە الیوم اکملت لکم دینکم لەسەر کێوی عەرەفە دابەزی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دابەزی و ئەو ڕۆژەش جەژنمان ئێمە. جەژنی قوربانە ئیتر لە دوا ڕۆژ. بۆیە ڕۆژی عارفا و ڕۆژەیەکە ئەو ئایەتە پیرۆزەشی تیادا بەزیوە دینەکەمان تیا کامڵ بووە. کەواتە ئەو ڕۆژەش لە 10 ڕۆژەکەیە دیسان هەر گەڕایەوە بۆ فەزڵی 10 ڕۆژەکە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وارد بووە لە عایشە خاتوونەوە کە فەرمێ بە ڕۆژوو نەبووە عارفە نەبێ لەو نۆ ڕۆژەیە. ئەمە کرداری پێغەمبەر صلی الله علیه وسلم خۆیەتی کە بە ڕۆژوو نەبووە لەو نۆ ڕۆژەیە. مەعنای ئەوە نییە کە ئێمە بە ڕۆژوو نەبین، چونکە فەرموودەکەی تر کە ئەفەرمێ کرداری چاکی زۆر تیا بکەن هەموو کردارەکان ئەڵێ ڕۆژوو کرداری چاک نییە؟ داخڵی ئەبێ یان نا؟ کەواتە یەکێ ڕۆژووی کرد پێی ناڵێ بیدعەت کرد، داخڵی کردار چاکان ئەبێ لەو 10 ڕۆژەیە. ئەڵێ لەو 10 ڕۆژەیە زۆرترین کرداری چاک بکەن، چونکە لای خوا خۆشەویستترینی کردارەکان ئەبێ. کەواتە ڕۆژووشکە کردارێکی چاکە لەو 10 ڕۆژەیە ئەتوانی بیکەی. کێ لەو نۆ ڕۆژەیە بە ڕۆژوە بێ کەس بۆی نییە ئینکاری لێ بکا. سوننەتیشە و فەرموودەکەش ئەمری پێ کردووە، بەڵام پێغەمبەر صلی اللە علیە و سلم خۆی نەیکردوێتی و تایبەتمەندی خۆی بووە. بۆیە خۆی نەیگرتووە، خۆی لە حەجا بووە لەو 10 ڕۆژەیە، ماندوو بووە. بۆیە بۆ کەسێک کە حیلە کە لە حەجا نییە باشترە لەو نۆ ڕۆژەیە بە ڕۆژوو بێ. لەبەرئەوەی پێغەمبەر صلی اللە علیە و سلم لە فەرموودەیەکی ترا فەرمی هەر ڕۆژێک لەبەر خوا ئینسانێ تیایا بەڕۆژوو ببێ ئەفەرمێ خوای پەروەردگار ڕووی لە ئاگر دوورەخاتەوە سبعین خریفا 70 بەهار. ڕووی تۆ لە ئاگر بەهۆی ڕۆژێ بەڕۆژوو بوونەوە لە پێناوی خوایە دوورەکەوێتەوە. ئەی ئەگەر ئەو ڕۆژە لە خۆشەویستترین ڕۆژەکانی لای خوای پەروەردگارا بن زۆر ئەولاترە ان شاء اللە قبوڵ ببێ و خوای پەروەردگار ڕووت لە ئاگر دوور بخاتەوە. بۆیە ئەتوانی بەڕۆژوو بی و ئەتوانی لەگەڵیشیا ڕۆژی عەرفە بەڕۆژوو بی.. بەڵام ڕۆژی عارفە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ڕەجام وایە لای خوای پەروەردگار، ئومێدم وایە لای خوای پەروەردگار گوناهی ساڵی پێش خۆی بسڕێتەوە و ئەو ساڵەشی کە لەناویایت. تقبل یعنی ئەوەی کە لەناویایت هێشتا تەواو نەبووە، بەسی ئەوە نییە ئەو ساڵە تەواو کە ئینجا ساڵە دواویش، ئەوە بێ بە سێ ساڵە وەختە. ساڵی پێش خۆی کە ڕۆشتووە ئەو ساڵەشی کە لەناویایت تا تەواو بێ. کە ئەشفەرمێ گوناهی پێش خۆی ئەسڕێتەوە، تەبعەن ئەگەر تەوبەو لەسەر کردبێ. یان ئەو ڕۆژە بگری بە نیەتی تەوبە کە بیسڕێتەوە، ئەوە ئەیسڕێتەوە. بەڵام ئەگەر ڕۆژوەکەت بە سەلامەتی دەرباز کەی، ها زمانت بپارێزی، چاوت بپارێزی، دڵت پارێزی، خۆت بپارێزی لە حەرام، هەمووی بپارێزی لە حەرام. چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی هەر کەسێ واز لە قسەی بەتاڵ نەهێنێ و کارکردن نەهێنێ پێی و واز لە جەهلیش نەهێنێ، خوای پەروەردگار پێویستی بەوە نییە واز لە خواردن و خواردنەوە بێنێ. پێوریای خۆت بە، من لم يدع قول الزور والعمل به والجهل فليس لله حاجة أن يدع طعامه وشرابه. حدیثەکە صحیحە. جا بۆیە وریا بن لەو ڕۆژەیە بەو شێوە ڕۆژوەکەتان بگرن و نیەتی تەوبەی لێ بێنن کە خوای پەروەردگار گوناهی ساڵی پێشووتان بسڕێتەوە یسڕێتەوە و بەهۆی ئەوەوەی کە تۆ تائیبیت و لە تاوانەکانێ ئەگەڕێیتەوە و و ڕۆژوویەکیشت گرتووە چونکە هل جزاء الإحسان إلا الإحسان ابن تيمية فەرمێ کە تۆ چاکەیەکەی خوای پەروەردگار پاداشت دەیاتەوە بەوەی چاکەی کەش بەدوای بکەی چاکەی کەش بەدوای بکەی چاکەی کەش بەدوای بکەی کەواتە ئەم ڕۆژووە وات لێکا کە تۆ دوا ئەو نەکەویتە خراپەوە مەبەستی ئەوەیە مەبەستی ئەوە نیە بڕۆ دواوەی تر چی گوناحە بیکەی یەعنی ئەو ساڵە کە تۆ تیایا ژیاوی ئەوە خۆش بووە و ساڵی پێش ئەویش خۆش بووە بەڵام چەندێک ماوە لەو ساڵە کە تیایا ژیاوی؟ دوو مانگێ ماوە وا نەزانی زۆرم ماوە. یاخود دوو مانگێ مێنێ لە مانگە عەرەبیەکانە ئێمە ساڵە عەرەبیەکان حساب ئەکەین ساڵە زاینیەکە حساب ناکەین ئێستا ساڵە زاینەکە حساب گەڵی پێنج مانگ ماوە بەس لە عەرەبیەکە دوو مانگ ماوە. ئەفەرمێ خوای پەروەردگار ئەیپارێزێ لەو مدەی تر کە گوناح بکە. ئێ تەبعەن خەڵکی ئەوساش پارێزراو بوونە چوو بۆ حەج بە دوو مانگ جا ئەگەڕایەوە پارێزراو بوو لە گوناح. جا بۆیە ان شاء اللە ئەو ڕۆژە بە فیڕۆ مێن گوناحی ساڵێکت بسڕێتەوە کەم نییە چونکە پێچێ گوناهی وای تیابێ ڕاستەوخۆ چویتە قیامەت و قڵپ کاتەوە بۆ جەهەنەم تۆ بەهۆی یەک ڕۆژ ڕۆژووەوە بۆچی خۆت ڕزگار ناکەی لەو تاوانە؟ لەوانەیە گوناهی وا لە پێشێ بێ بیکەی بەهۆی ئەو ڕۆژووەوە لەو دوو مانگەیە لەو سێ مانگەیە بگەڕیتەوە نیکی چونکە چاکەکان ئەبنە قەڵغان بۆ دەتپارێزن بۆ ذیکرەکان پێیان ئەوترێ حوسنی موسلیمە، قەڵای موسڵمان ئەیپارێزێ. ذیکر قەڵای موسڵمان بە بیپارێزێ ئەی ڕۆژوو چییە؟ زۆر لەو گەورەترە. پێغەمبەر صلی الله علیه و سلم نافەرمێ الصوم چی؟ جنە. ڕۆژوو قەڵغانە ئەو پارێزێ. بۆیە بەڵێ ئەبێ بە قەڵغانێک بۆ دەوپارێزێ لە تووشبوون بە گوناح هەتاوەکو ساڵەکە تەواوکەی. بۆیە بیگرە و قەدری بزانە و لەو لاشەوە گوناهەکانت ئەسڕێتەوە بوو بە قەڵغانێک لە قیامەتیشا بۆت پاراستیتی لە جەهەنەم. ئەوە پوختەیەک بوو لەبارەی ئەو دە ڕۆژەوە و ڕۆژوو گرتن تیایە و کردار کردن تیایە. وە حەدیثێکمان هەیە کە ئوم سەلەمە ئەیگێڕێتەوە یا لە ئوم سەلەمەوە کوڕەکەی تری ئەیگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم لەو ڕۆژە لەو نۆ ڕۆژەیە بە ڕۆژوو بووە. حەدیثە ضعیفە صحیح نییە بەڵام ئەسڵ وایە کە زانایان ئەفەرموون مادام پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرموویەتی کردارە باشەکان تیایا ئەجرێکی زۆری هەیە، ئەسڵ وایە کە تۆ ڕۆژووش یەکێکە لە کردارە باشەکان و ئەوەی ئەتوانێ بە لە دەست خۆی نەیا و بیگرێ، چونکە بەو نۆ ڕۆژە نۆ 70 ساڵی دوورەکەوێتەوە لە جەهەنەم، کەم نییە. لەوانەیە کردار بکەی یا کردارت هەبێت لە پێشووترا کردبێت ئێستا بردبێتیە پاڵی با دوورکەویتەوە لێی ان شاء اللە.